کنگرس دانستاندنان لسرخرجی پاراسنا سنوران دو دومینه. جواتا سیناتوران نقشه اکی پسند دکه جبو راگرتنا وکشانه جو سوریا و افغانستانه. و سروقشا جیانا خلکی لی امریکا شپرزه دکه. سلاو ريزين گرمو هي ويندما خوش دگل كورت كونكشن جدنگي امريكا ل واشنطن سلوك دونالد ترامب دي بيجا دانو ستاندلين هردو پارتين كونگرسي لسرترخان كرنا خرجيا ديوار سنور دگل مكسيكو برزكرنا دميا سلوكي وصا نشان ديار كرن كو رنگا او روشا اوارتيا نشتماني رابگه هنا جبو دابين كرنا خرجي بي رزامنديا كونگرسي لهمان دمجی وزارت بروانی امریکا پنتاگون دی بیجا و 3500 سربازین زیدتر بشین سنور باشو به مکسیکو رنج بو آلیکاریا پارستن سنوران کارمندین چاودیری سنوران جی راهنان روشا آورتکرن لسر سنوری کو به هزاران پنابرین ولات نواند امریکا لجیویان جبو داخواست کرنا مافی پنابرین لامریکا اگر سرو که روشا آورتا راگهاند دموکرات دوی پرسی ببن دادگه و اگر لدو هفتین دهاتی جی کنگرس نگاشت رکتنه که لسر خرجی سنوری او جارکدی حکمت امریکی و به دایخستن لە واشنگتن مشتومڕەکانی کۆنگرێس لە ڕۆژی چوارشەمەوە دەستیان پێکردۆتەوە لەسەر دۆزینەوەی ڕێگایەک بۆ چارەسەرکردنی بابەتی بودجێ یاسایشی سنور کە ئەم بابەتە بوو بەهۆی داخستنی کارەکانی حکومەتی ئەمریکا بۆ 35 ڕۆژ دانوساندکاران هەتا ڕۆژی 15 ئەم مانگەیان بەدەستەوەیە بۆ ڕێککەوتنێک ئەگینە دوور نیە ڕووبەڕووی داخستنێکی تر ببنەوە فرمانبرانی حکومت لە واشنگتن دەستیان بە کارەکانیان کردەوە پاش درێژترین ماوەی داخستنی کارەکانی حکومەتی ئەمریکا لە مێژوودا. ئەو ئاژانسانەی حکومەت کە بەرداخستنەکە کەوتبوون کرانەوە پاش ئەوەی سەرۆک ترامپ و دیموکراتەکانی بەرهەڵستی ڕێککەوتن کە لە بەردانواندن بکەن بۆ کارکردن لەسەر ئاسایشی سنور. سەرۆک ترامپ خۆشداریەکی نوێی لە تویتەردا ڕاگەیاندووە کە هەر ڕێککەوتنێک پێویستە بریتی بێت لە تەرخانکردنی بودجە بۆ دیواری سەر سنور. The government will either shut down on February 15th again. يعني وتا حکومت لپاسدی مانی دو دا دخلیت و یامن او دا صلاتی خون بکر دینام که دستونی امریکا پیداون با چار سر کردنی ام روشن اصاییه. بلا موادیار کمارکن لنویان دا مچ مکانالیش نه اینوی داخستنی کی تر رو بدات. I don't like shutdown. من حزم با داخستنی کارکانی حکومت نیا. پیموانیا با کس باش به تو دا به رگیلی بجیره. راورگرتنە گشتیەکان دەریدەخەن ڕای گشتی ترامپ و کۆماریەکان زیاتر بۆ داخستنەکە تاوانبار دەکەن. هەندێک لە دیموکراتەکانی وەکو چەک شومەر بەپەرۆشەوە ئاماژەی پێکرد. I hope this serves as a lesson to President Trump. یوا دارم ئەمە ببێت بەوانەیەک بۆ سەرۆک ترامپ و هەموو هاوکارە کۆماریەکانم چیتر کارەکانی حکومەت ڕانەگیرێن. سەرۆک ترامپ دەستی لە فڕنێکی زۆر گەرمدا و یوا دارم جارێکی تر ئەو کار نەکاتەوە. چەند راوەرگرتنێکی گشتی نیشان دەدەن ڕێژەی پەسەندکردنی سەرۆک ترامپ گەیشتۆتە ژێر لە 140 و بڕوا دەکرێت زیانێکی درێژدەم لە ترامپ بدات. بەوە دەچێت ئێمە گەیشتی بێتینە شێوازێکی وەرچەرخان. سەرۆک بە هەڵە لە کاریگەریەکانی ئەو داخستنی کاروباری حکومەتە بەسەر خەڵکەوە تێگەیشت بوو. کەس لە کۆشکی سپی بەباشی و بەڕاستی لە گرنگی بە ڕێوەچوونی کاروباری حکومەت بۆ ئابووری ئەمریکا تێنەگەیشت بوون. So we're going to do it and we're doing well. ژمارەیەک لە پشتیوانانی ترامپ هیوادارن سەرۆک وانەیەکی وەرگرت بێت لە کاریگەریەکانی ئەو داخستنە و چاوەڕوانی ئەوە دەکەن قەرەبووی بکاتەوە. He's fearless. بە شێوەیەک بێت ترساکەمن چەند کەسێکی کەمم بینیوە لە سیاسەت داوا بێت ترس بن. ئەمانە هەمووی شتی باشن، بەڵام هەندێک جار کاتێک کار لەسەر خواستێک دەکەیت بەبێ ئەوەی بەرنامەیەک هەبێت کە من پێم وایە لە مەسەلەی داخستنەکەدا بوو بەباشی کۆتایی نایەت. بەشێکی زۆریش لە پشتیوانانی ترامپ چاوەڕوانی ئەوە دەکەن سەرۆک باری نائاسایی سنور ڕابگەیەنێت بۆ دروستکردنی دیوارەکە ئەگەر کۆنگرێس لە بەردانواندن نەکات. ئەمە دروشمی هەڵمەتەکە بوو. ئەمە شتێکە کە نایەت وا دیار بێت کە لێی پاش گەزبۆتەوە و زۆر سەختە لە بەردانواندن بکات. لەلایەکی ترەوە ڕەنگە ترامپ هیوای دووبارە هەڵبژاردنەوەی لاواز بکات بەوەی کە سەرنجی تەنها لەسەر ئەوە بێت پشتیوانە بنچینەیەکانی خۆی دڵخۆش بکات. He has not tried in his 2 years in office to expand his base. لەماوەی دو ساڵی ئۆفیس دا هەوڵی نەداوە بنگەی جەماوەری فراوان بکاتەوە. ئەمە کارەساتە بۆ سەرۆکێک چونکە بێگومان هەندێک لەوانە کاڵ دەبنەوە.
باشترین درفتی داهاتوی سرک با دوسی دیواری سنور و تاری سالانه تی لسر روشی ولات کل روشی سرشمه لبردم کنگریسی امریکا پیش کشیده کت. او جواتا سیناتوران یاسا اک پسند کر جبو راوستاندن هر پلانه که جبو وکشان هیزین امریکی جی سوریا و افغانستان. ریبری پرانیه یه کماری مچ مکانل دی بیجا جواتی هزد کریا که ملیتانین کمالا دولتا اسلامی لهر دولتان گفن جدینه لسر امریکا. جواتا سیناتورین امریکا او بریبریاتی و کماریان برنویس و قانونه که آماده دکن دجی نقشن سروک امریکا دانالد ترامپ یا وکشان هیزان جی افغانستان و سوریه. ریبری پرانیا کماریان دی جواتا سیناتوران دا مچ مکانل دی بیجتن هستک دناف جواتا سیناتوران دا هیه که کمالین اسلامیان رادیکال لهر دو ولاتان هشتا گفن لسر اولحیا امریکا. سیناتور دیموکراتی ولایت نیو جرسی باب منن دست بیجتن مرما یکی جوی بریاری اولحیا امریکایه و پیامک که امریکا دست جدوستن خو برنادت. It also sends a message. هر واسا پیامکی تنیرید که ولاتن یگیرتین امریکا دست جهوال بندین خو و شریکین خو برنادد. هر واسا سیناتور منندس اوی سروکاتی یا کمیتاتی کلین در و یا کنگریس امریکا دکت دبیجتن نا به ام هسته که دناف دوستن خودا پیدا بکین که پشتی امتا بکار بینین اموی تا به جه بهیلین. لسروی مجاره از زور نگرانم در باره کردان. کو شروان هری برچاون لسوریا و برجواندین مد پارزن. اوید پیامکا خراب لسر امریکا گهینه گلدما کارب تنما دی تهیل المیدان شری دا کو بمری. اندام جواتا نونر امریکا و نونر ولایت کنتیک کریس مورفی او هر جد سپیک دیجی تبلیبون هیزن امریکا بو دی سوریا دا باور دکت هلویست کوچ کاسپی نجه گرو بو رازی کرنا ترکیایا. The current policy seems to be سیاست آنها و خویاد که گوه سروک ترامپ 2000 سربازان جی سوریه و کشینه لسر دخوازاره بری ترکیه. اردوغان گله که حزد که گو امریکا جویده بکشاندن و ایریشان لده جی کردان بکه. جواتا سیناتوران به 68 دنگین ارینی برانبر 23 دنگین دش برنویسا بریاره که پسند کرن لیل داوی اف بریاره بو کچکاسبین نپیگره. خالد فتاح دنگ امریکا. تکچونی بری اسایشی خانقین با تهوی جگه نگرانی دانشتوانی شارکا. و ریبرین حشد شابی لور خطایوی روشا نا آرام دیخنستوی قماندارین لشکری ایراقی. ایره قضای خانقینی پارزگای دیالیه. تاوکاتی هیز کردیکانی تیدابو لروی امنی و سقامگیر بو. بلامموی چند منگیک دوخی امنی لم قضای تکچوه. وضعیم خانقین زور باشه بس بلان ارهاب و زور خرابه اما او سا آسایش بو که هزی پیشبرگل خانقین بو زور زور باش بو استان نه که اتحادیه و شرطه محلی و استخبارات و هموی استان نتوان او کیشه چاره بکن که وکو قدیم که پیشبرگل را بوا و آسایش را بوا اما دعوه کاری من والله پیشمرگه باده و آسایش باده و متعاون ول جیش شو باده و قینه جیش عراقی و مکشمان عراقی من خود نکر اصل قومان ناکیم راس کردم بس باده امنیت اگه بارده و خانقین شونیگه طایفی نیا سینی و شعالتی نیا ترکمان و عرب لاتی نیا انواع طایفی حتی یهودی شالامان بس فرق سنت نیریم کشمان مسالمین ملتی مثقفان و خانقین ملتی گن حزو مشاکینین مسالمن دوخی امنی خانقین لروش دا سقام گیره بلام کشو دادید داعش لدورو بری قزاکت دست بجم و جول دکاتو لنیو قزاکش دا هندی جار پیشلکاری امنی رو داداد امش دانشتوانکی ترسندوه ساعت شش نیه بشه نایده دیکش اول خوش بی امان بی ساعت یک شو دوانزه شو ایسه لساعت شش شو کس نتوانی بیده دیش پیشمرگه نیه روز دوان سیان کشید کس نازانی که کشید والله برای عزیزم ملت نبی طاقت باگو باگو بی طاقتش حضرت حاضر دلشار نو مالای خود دانشیدن شو تا شو که دانشتید پشی گری که لبونه پشی وقت پشی میشه و پیمانات ها لرو هات ها لرو هات کوشی همین نو قندهار ای خانقین روانیه چوار پیش مرگ چوار آسایش نو شار خانقین بی خانقین مستربی و قصه خوام همیشه همیشه مستربی بین او خانقین و چهار نفر سیانی داری بیاد دوانی داری نیام نکرده دانشتی خانقی نگاد و کو هن بیه اسراحت بی من بس آو والله اس اسراحت نیم من خدا شاید تا
تێکچوونی دۆخی ئەمنی قەزاکەیان هێندە خانەقینیەکانی نیگەران کردووە. گومان لە هەموو حزب و لایەنێک دەکەن. ئەلان لەناو شارە خانەقین و مردم ئەوانە کە ثقافی سیاسیان کەمە توجیه اتهام کەنە یەکی لە ئەحزاب سیاسی بێنە و سەبەبن لە وەضع غێر ئەمنیە لە خانەقین دەزیرت. بەس من حەزکەم بیشمەوانە ئەی حزب سیاسی دەستنێری دەناو کارە کشتی داعشە موجودن لەیلەوە کەمیات ئەو عداد کەم کەم هانکانی نائمنیەتەکەن. بڕیارە لە ڕۆژانی داهاتوودا حکوومەتی عراق هێزێکی زۆر ڕەوانەی ناوچەکانی دەوروبەری خانەقین بکات بۆ کۆنتڕۆڵکردنی دۆخی ئەمنی و گێڕانەوەی سەقامگیری بۆ قەزاکە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، خانەقین. ژمارێک پەرلەمانتاری عێراق کە زۆربەیان سەربەلایەنی شیعەکانن لە پاش سەردانە لە ناکاوەکەی سەرۆک ترامپ بۆ عێراق لە کۆتایی مانگی دوانزەدا دەستیان بەداوایەک کردووە بۆ چوونە دەرەوەی هێزە سەربازیەکانی ئەمریکا لە وڵاتەکەیان و تا ئێستاش وەک دەگوترێت سوورن لەسەر ئەو داوایەیان. سەبارەت بەم بابەتە و باسکردنی ڕەوشی عێراق، کورد کۆنێکشن میواندارێتی سەرکەوت شەمسەدین ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی نەوەی نوێ دەکات. کاک سەرکەوت، سەرەتا سوپاسەکەین بۆ ئەم دەرفەتە. کاک سەرکەوت، با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەم. پێت وایە ئەم داوایە ئەنجامێکی هەبێت؟ ئەم داوایە داوایەکی پەرلەمانیە سەرەتا، یعنی ڕەنگە لە پەرلەمانە هەندێک دەنگ بەدەست بێنێت، بەڵام دواجار بڕیارەکە لای حکومەتە. بابەتەکە پەیوەندی بە دووشتەوە، پەیوەندی بە هەڵوێست و هەڵسوکەوتەکانی حکوومەتی ئیداری دۆنالد ترامپ هەیە لەگەڵ عێراقا، کە چۆن ماڵە لەگەڵ عێراقاکە و چۆن و کاردانەوەی ملیلانەکانی ئەمریکا و عێراق دیسانەوە لەسەر بەغداد هەیە و هەندێک لە لایەنە شیعەکان لایەنی ئێرانیەوە ڕەنگە بۆ ئەم بابەتە زیاتر بەکاربێنێن. بەڵام ئەوەی زیاتر بابەتەکە زیاتر ئەکاتە بابەتێکی هەستیار، هەڵسوکەوتەکانی بۆ ڕوونەمایی پێش و سەرۆکی ئەمریکا بووە کە سەردانی عێراقی کردووە لە دەرەوەی عورفە دیپلۆماسیەکان بەبێ بینینی بەرپرسە باڵاکانی عێراق. ئەمە واکە کە دەرفەت بۆ لایەنی ئێرانی دروست بێ هەندێک لە لایەنە شیعەکان بەکاربێنێت بۆ بەتەمی باشە. هەر دەمیر زەساش بێمە سەر ئەو پرسیارە، ئایا پێت وایە ئەمە ئەوەندەی با بڵێین پەیوەندی بەوە هەیە کە وا لە عێراق بڕوان کە با بڵێین بۆ سەروەری خاکی عێراقم کارە بکەن یاخود هەمووی لەژێر کاریگەری ئێراندایە؟ خۆی بەشێکی زۆری پەیوەندی بە لایەنی ئەمریکا و ئێرانەوە هەیە، بەشێکی تریشی منافسی نیوان لایەنە شیعەکان خۆیانە. چکم دوو داوا هەیە، داوایەکیان داوای هەندێکیان هەڕەشی ڕووبەڕووبوونەوەیەکەن لەگەڵ سوپای ئەمریکا، هەندێکی تریان داوایەکە کە تا ڕادەیەک ئێمە ئەو داوا من بەلاوە ئاسایی ترە لەلایەن ئیسلاحەوە جەبهەی ئیسلاحەوە کە ئێمە بەشێکی نەوە هاوپەیمانە تێ پێششکەوە. ئەویش بریتێ لەوەی کە پێداچوونەوە بەڕێکەوتنی ئەمریکا و عێراقا بکرێت کە بە شێوەیەک بێت لە سوودی هەردوو لایە بێت لە ڕووی سەربازیەوە کاتی خۆی کە لە 2011 مۆڕ کراوە. ئەمەیان تا ڕادەیەک ئاسانترە، بۆیە بەشێکی پەیوەندی بە کێبرکێ نێوان لایەنە شیعەکان هەیە کە کامیان زیاتر شەقام ڕازی بکەن لەوەی کە ڕوبەڕووی ئەمریکا بنوێ ڕوبەڕووی ئەمریکا ئەوەسنۆ. چکم کاریگەری کێبرکیەکانی وەکوتم ئێران و ئەمریکا هەیە، بەڵام بۆچوونی ئێمە وەکونەوەی نوێ ئەوەیە کە ئەم بابەتە تەسلیمی حکومەت بکرێت، چونکە ئەم هاتنی ئەم سوپای ئێستەی ئەمریکا جیاوازە لەوەی 2023. ئەمە داگیرکار نییە، ئەمە ڕاوێشکارن و بە تایبەت لەلایەن عێراقەوە داواکراون و لە دۆخێکی زۆر زۆر سەختە هاتوون بۆ عێراق کە ڕوبەڕووبوونەوەی داعش بۆ تاکو ئێستش مترسیەکانی ماوە. بۆیە گونجاو نیە بۆ پەرلەمان فەرزی بکە بەسەر حکومەتە کە سوپای هاوپەیمانان لە ناوی شانە ئەمریکا و حتا ئێرانەکانیش دەرکا لە حەقەکە لە کاتێکە هێشتا دڵنیان نەبێت لەوەی کە پێویستیەتی بەڵکو لەژێر زەختی سیاسی وڵاتێکی تر یان شەقامە دەری بکە. ئەمە بابەتێکی زۆر زۆر تەکنیکی سەربازیە، پێویستە حکومەت باشە. کاک سەرکەوت، بەوەی کە ئێستا لەوێیت و خۆت ئاگاداری ڕەوشەکەی، ئەگەر وەکو گریمانەیەک داینین ئەمە کاریگەری هەبوو و توانیان با بڵێین وا بکەن هێزەکانی ئەمریکا لە عێراق بێنە دەرەوە، پێت وایە هێزە ئاسایشی عێراقەکان بە حەشدی شەعبیشەوە بتوانن عێراق بپارێزن؟ هەتاوەکو ئێستا لە ڕووی هێزی ئاسمانیشەوە، هەتاوەکو ئێستا کە ئێمە قسەیەکەن سوپای عێراق کە بۆ دوومانی هەندێک ناوچەیەک کە داعش تیایە، پشت بە هێزەکانی ئەمریکا و پشت بە هێزی هاوپەیمانان و بە تایبەتی هێزی ئاسمانی هاوپەیمانان ئەبەستێ بۆ پێشخستنی توانەکانی خۆی بۆ ڕوبەڕوونەوەی داعش. و هەتاوەکو ئێستا کە ئێمە قسەیەکەین و لە ماوەی 3 ساڵی داهاتووشە هێزەکانی هاوپەیمانان بە هێزەکانی ئەمریکاشەوە خەریکی ڕاهێنانکردن بە پۆلیسی سنوور عێراق و پۆلیس
پلیسی ناو خوی پر او پارزگانی که تازه آزاد کرا اونو تا او هزانه کمال ارکی زور درشخانتری هم ماوا و به طبیعتی امانه خلقی تابد مندن سپایی که آسایی امریکانین ملکو امانه بشی هر زوریان راهنرن و عراق تانه سودیان لبین بله که اکثر که دو پرسیارم باب از لوش بکن که استا هزی امریکا لوین هزی امریکا دتوانه چیب کرد با پرستنی سروری خاکی عراق بون مونه لهرشکانی ترکیه و بابلین ایرانیش لو بابا تانا پیوندی به حکومت عراقی و هی اگر حکومت عراقی دواب که پی اور کوتنی لیون امریکا عراق ها هر کاته دواب که امریکا هاو کاریب که لار هر شیکی ناوکی یا درکیا امریکا تو نه هاو کاریب که بلان تاو کو است حکومت عراقی دوای نکرو امریکا ته داخل کاد هر ش اسمانی کانی ترکیه یا نو ایران بلکو بشوی دیپلماسی حلی کرو بلان لروی رکوت نکو تو نه به کاریب نه بلان هر چند وانه هر شی نیم لس اسایش اجتماعی عراق بلکو پیشل کاری سر ور عراق ک دو بابت جواز لیکری بله سرکوت شمسدین زور سپاس تاکیم بوم درفته بخیر بی کمپی هولی زیاتر ل 23000 پنابری لیا کل دستی داعش حالاتون کاربرسانی کمپک دلین هیچ سرچاوی کن نیه بو هاو کاری کرنی ام جمار زوری پنابران لوی لستاج داش تکان خرابتر بون لکاتک دا خیزانکانی اندامانی داعش کل دیر زور و حالاتون چونه تا او کمپو کشش لنیوان دانشتوانی کمپک دروز بون لروجلاتی کمی فراته اپراسیون اتنه کرنه تروری بردوام دیکه روژانه سویل جی دست داعش جی تینه رزگار کرن تا دما آمده کرنه وی راپوری 23000 سویل جی هریم روژلاتی کمی فراته لسر درجه های اپراسیون خادن رزگار کرن جعالی حسد و تینه و گوهستین کامپا هولی ریوبری یا کامپا هولی تقصد که گو هجمار پرزیدی کاری نوانه لی او جبو بجیه کرنه سویل رزگار کری دا آمده باشی ایدنه نبیل حسن ریوبری کامپا هولی جدنگ امریکا را تقصد که گو وی هجمار 23000 درباس بکه جبو کسی که هاتن ویر پراستی جمار گلک پرمزین هات مجی دختک پرمزین جبوان سرماهات که اداره و که منظمات ادویر دکار دکن ومنظمات انساني بن ادم بن ماجي حسابي براسي يعني جمار كلو نكربو لكي لك اسبيل رزگار كري بصدام مالبات ان داعش ينغو خرادستي هسد كرنا اوجي لكامبا هوليتنا بجه كرن برانيا وان مالباتا جن وزاروكن و برانيا وان بيانينا دي افكسي اكتين بشك جي عراقين و بشك جي سورين و جي مالبات يعني جن چتان او جبارتين و تقريبا انا مخيم حتى ايرو كسي قاتني تقريبا بوني 21000 زيدي 21000 كس لا علي اكيد لغوري اغاهين روجلاتي جمي فراتي غو داعشي لباجاروكي باغوزي بشش كيلومتر چاركوشه ده دوربيش كيرينه هجمالا كمزن جي سيفيلان اسيمانه و داعشي سيفيلان وكمر تالين زيدي بكارتينه باغوز و هجینه پرانی آنشته جهن و دوریش ایلا شعیطاتن یا عرب گوتاعشی لسد درجه یا سالین درباس بوی به هزاران کس جوی ایلی کشتنه شیخ ایلا شعیطات جدنگ امریکا رد بیجه گو هجمارا سویلن ده دورین جیر کنترولا داعش دمانه پرن و مترسی آمه لسد جارانو سامانه یه والآن هلالك نازحين سفيلين رفيا إج دفرين جيري كنترولا داعشي هنا هنا أول دفرين جيري كنترولا هسدي جي هنا سباس جي هسدي رقو سفيل جنافتين جيري كنترولا داعشي وقو هستنا كامبي لأليا كيدن روشا تندورستي يا سفيلين هريمين جور كنترولا داعشي ده پر خرابه و دريا رفيا ده لراستي ماهينان جيتين نها هجمارك بريندارين ماهينان جيشتنا كامبا هولي و دناه واندا جي زاروك هنا جبیلی برینداری ماهینان نخوشی این سینگه گو پر دناف کش براندجی بلا بویه او نزوح هاتی براستی پرانی وانگش برینداری انگش صحبات ای ماهینانه او یعنی بتر نگی چه بونه چه بونه گش او ماهین فا پرانی وانگش دماد جی رازمین هنک عملیات کفنین و تصحیح جوان چه بی فا هنک معانات زوی آلی تایی براستی هجایا گوتنه یا گو داوی ترین دورین داعش لروجلاتی چمه فرات نها دا ارمانجا اپراسونا تنکرنا تروری دیه گو هسده به پشتیوانی جی کوالسیون آف نتوهی پیش دیکه به تا دما آمده کرن آوی راپوری نیزی که 23000 سویل هاتن ارزگار کرن لگوری آگاهی انجربه انشرگو داعش لباغوزه ده 6 کیلومتر چارکوشه ده دورپیچ کرینه به هزاران سویل جی لآواهی خطا شر جعالی داعش و تینبجه کرن با ارمانجا آسته کرن آپشکتن آشروانین هسده زانا عمر دنگی امریکا کامپا هولی
اسرائیل حول داده مودای زانیاری خواه سبارت ایران برفرهتر بکه او زانیاری سیاست ایران ودگره زمان فارسی او چند لان دیجی کد پروژه کی افسرک خاننشین اسرائیلی دنه راپورتا یحیی برزنجی لم کتابخانه اسرائیلی خوان کارکان فیری زبانی فارسی بند زبانی اولاتی سالانی کی زوره دشمنی سرسختی اسرائیل خوانکارکان چمیان لسر اویا لرگای فیربونی فارسی و لخالکی ایران بگن هفته پینج کجمیر فیری نوسینو خواند نوو آخاوتنی زمانی فارسی دبن اینده ام خوانکارانا کار کردن لبواری حوالگیری رنگا آمادبونی کی پیش وقتیش بید للاین اسرائیل و با فیر کردنی تویجیک بزبانی ولاتیک کدیکا لشاریکی سردن دموی زنیاری که باشتر بدست بهینم لفیربونی زمان دا زور با پروشم با فیربون دموی لعایندش او کارب کم دش زنم دبی لکاری حوالگیری دا نهینی بپارزی لو باوردم دتوانم او بکم پروگرامکا تقانه لإسرائیل داو افسری که بالای خاننشین سازی داو کل دزگای اصایشی نخوی اسرائیلی کتایبت بود با قلاچوکرنی هرشکان لبوالی تیرول و سیخوری دا کاری کردوه. پنجه خوندکاریش لسالی 2014 لو بواره دا خوندویانو 20 یان گیشتون به ککانی حوالگیری سربازی لسپای اسرائیلی. I don't know if when and if there will be peace between us and between Iran but نظرم کی و چون اشتی لنوان امو ایران در رو دادن لبروه دم پیویست لناو اسرائیل جمعه پسپور ریکارو بر ایران هبن شتی چی زور باشه جمعه گنج سبارت به ایران زنیاریان هبه لبروه ایران ملاتی چی چونه هر اوانش دتوانن لعین لده کاری گریان هبه لسه پیوندیکانی نوان ایران و اسرائیل لإسرائیل لتمنی 18 سالیه و داوال لگنجکانه کرید کپچن بو سربازی و خدمت بکن بو ماوی 3 سال. بلام کچانی اسرائیلی تنها 2 سال سربازی کن. ام خان و فارسا گورانی بیجو ماموستاشا. زبان و فرهنگی فارسیان پیدالیتا و. If we in Israel can do anything for the Iranian people in Iran اگر اسرائیل بتواند هر شتی بکات که گلانی ایران لولاته که خویان دا آزاد و کامران بن بلای منی شو او گرینگو لگلی دام لبروی باور مایه که خلکی ایران شایسته جیانه که آزاد و سر بخون ام خوان کارانا ولاته که ان لعینده دا وک حوالگیری سربازی بکاریان دینه لسپای اسرائیل دا بلا مواجد خوازن کل آینده دا خلچی ایران هاو ریان بن یحیی برزنجی دنج امریکا واشنگتن لولاتی سوید و بگره حتا دگات باشوری اسپانیا لهولند و حتا هنگاریا هیزا پاپولیستکان لحل بجاردنکانی امدوائیانه دا پیگه انزیاد دکاد و استاش لبروکسلش دا سالات بدزده هینن یکی تیا اورپی خواهی جهل بجارتن را لمحا گلانی آماده دکا که رنگ هفسنگ هیزان بگوارتن لدمی کتفگرین گلری راستی بریکانین خورده بند ناف جادین اورپا دا دوی یازده همین هفته لنا رزای در برینی هلک زردکان لسرانسری فرانسا لنه او برودوخه نه همواره دا دست بکردنی حلمتکانی حب جاردنی پرلمانی اورپا دید لمانگی پینجی امسال دا شیکرو مایکل کوتاکیز دلای پاپولیستکان کللن خو پیشاندران پیشگیری دکرین چاوره دکن که هوبجارنکان دهاتو جیاواز بدله هوبجارنکان تر لمجویه کیتی اوروپا ده هو در فتیک دبد بو هیلک زردکان ل درخستن دیدو بو چونکان یان با اشکره ل برانبر سیاستکان او هر وها گاندنی را بو چونکان یان لاس کردنویان ل برانبر سختی ابوریکان یان ویو لا لیبرتی ویو ل پاپل دوروپ ویو لا فرانس ربری راستوی فرانسه مارین لیپین به دوای یک ریزی داده گرد لنو پارتی نتوی خوبشان در هلک زردکنده. Elle a compris que c'était on n'était pas méchant. اولویتی گیشتو که ایمه کسانی خراب نین. ایمه تنها لبر اولیرین که برسین هیچی تر. ایمه برسی مانه سر با مانه پیویسی من بپاره. پاره ادرید ببیگانه کن بداخل. لسرانسری اوروپا هیز پوپولیستکان هولی خوره خستن دادن با زالبونیان بسر حبجار دینی پرلمان لمانگی پینج دا. وزیری ناخوی ایتالیاش پیشگیری لخو پیشاندرانی فرانسا دکد.
e quindi spero che i francesi من هوادارم فرانسيه كان رزگاريان بيد د سلوكي كي خراب او در فدور بگرين نه البجارد نكاني 26 مانگي 5 ده سالفيني هول دادات هاو پیمانتی یک بیگ بینید لگل حکومتی هنگاری و پولانده که دجمن باوکانی پنا برانن بلام ناکو کی زوریان لنوانده هیا. لگل ایتالیا دا هیوادارین ولاتی تریش کوزبران ور بگرن بلام بو نمونه هنگاریا هیچ نیازه کلو جوری نیه. دانشتوانی اوروپا لسرچن پیشهات یک دابش بون. ایتالیا اندام که لناوچه اوروپایی بلام پولانده نه. پاشان به جوره سیاستی دروا زور گرینگه که پولانده بروای چی زوری برکوتنی هاوپیمانی ناتو هیا. ده ترسید لروسیا و گمانی لولادمیر پوتین هیا لگلاوشتا سالوینی با عشکره پیش جیری خوی در بریوا. کشانی نقشه ململانه سیاسی جماره یکی برچاوی لخو پیشاندره ملپیت سورکان روژی یک شمه هنه سر شقم لپاریس و برسکرنوی آلای یکیتی اوروپا. لهنگاریا همان آلا پیشنگی گشه سندینی خو پیشاندانی دجی حکومت برسکرایوا. پوپولیستکان هر زو بویان درکوت که هر دنگی اوانیه لسر شقم. تاقی کرنوی راستقینه لسر صندوقی دنگدان دبید که لبیستو ششی مانگی پینجی امسال دا انجام دادرد. دنگدانه کلوانه گورانکاری لحوسنگی هزکانی اوروپا دا بکد. پیلا سر و قشای لی روشحالات و نواندی امریکا جیانا ملیونان خلکی آلوس کریا لباجار شیگاگون و دورین دین استان الینوی سیه درجه لجیر پلیا جمدی حاتیه تومار کرن. دوه نزمترین پلیا گرمی دبیستو پین سالان ده لشیگاگو حاد بود تومار کرن. کار به دستان روش آوارتا را گهاندیا و خوندنگه موزخانه و چندین دزگه هندی جی دای خستی مانه فروخانه جی بسادان فرین را گردنه وی پیلا بفرو سرو و قشای خلق نچار کریه دمالن خوده بمینین جبو بردوامی هاتون و چونی ری کن هسن ین شمنده فران تین گرم کرن کاربدستان خلق بمال و گوهاسنه حوانگه هن گرم کو مرنه هنده کاشوان هاتیا را گهاندن بله داخل البته واشنگتنیش بدر نبود لو سرمایه او دو روز سرمایه کی زور لو واشنگتنیش هیا بلام بو آسان بود نگشتی پلی هندی کو بلام دوینه بابلین با پلی سدی شانزه لجر سفر بو هندک جهاتی را گهاندن کوی بگه تا پین جی پلی هن لجر سفر یعنی لجر جمادی یعنی پلی جمادی یعنی اواجی وکو تو تبیستی که در 25 سال اندلوانده وران او جمد و افسر ما نهات یا راگانده نهات که تو مرکرن نهات تو مرکرن چند روشین گلک نخوشن جبو خلکی بتایبت جی بله بتایبتی کسی به مالکن بله بله لیرش دادینا کتایی برنامه امکاجی میرمن تا کاتی کتر هر شادو بخت آورده خدا حافظ.